زۆر باشە بەڕێزانم، سەیری ئەو دوانەکە. ناخۆم کوردی خۆمانە، ناخۆم لەگەڵ باش نیم. ئەها ئەوە نەیەکەی لە ئاخری هاتۆ ئەو لە ئەوەڵە هاتۆ. کرداری کوردی هەر هەموویان لە ئەوەڵە دێن، ناو و سیفەت یا ئاوڵناو لە ئاخری دێن. Okay، بۆی کە لێت تێک نەچێ ناوی خۆت بڵێ، بڵێ من ئەو کەسە نیم، فەرهاد نیم، نیەکە لە ئاخری دێ، کەواتە ناو وانە لە ئاخری دەیکەینە نەرێنی. Okay، کردار بوو لە ئەوەڵەیە. جا ئەمە لە کوردیدا دەڵێین نەبووم، نیم، نابم. Okay، ئەوە زۆر یارمەتی دەدا لە سێ شۆنی جیاواز. ئەوە ڕاست دەڵێ لە شۆنی ناوەکان، لە شۆنی سیفەتەکان، لە شۆنی کردارە خەریکەکان. لە هەر چۆ نەبوومت جۆ لێ بوو، Okay، چاوت دادەخێ دەڵێ I wasn't. نیمت جۆ لێ بوو، چاوت دادەخێ دەڵێ I'm not. نابمت جۆ لێ بوو، چاوت دادەخێ دەڵێ I won't be. Okay، جا بۆ هەر سێکیان، بۆ نمونە دەڵێ بۆ سیفەت باش نیم دەبێتە I'm not، نیم دەبێتە I'm not good، باش نەبووم I wasn't good، باش نابم I won't be good. Okay، بۆ نمونە بۆ noun ناو، مامۆستا نیم I'm not a teacher، مامۆستا نەبووم I wasn't a teacher، مامۆستا نابم I won't be a teacher. Okay، تا ئێستا بۆ کردارە خەریکەکانی شەرە بەزمەیە دەڵێ خەریکی کارکردن نیم، ئێستا خەریکی کارکردن نیم، نیم I'm not working. باسمان کرد خەریک دەبێتە ing، دەبێتە I'm not working. خەریکی کارکردن نەبووم I wasn't، I wasn't working، ing دەبێتە خەریکم. خەریکی کارکردن نابم، سپینە دوو تا سێ دەتوانی بێ، خەریک دەبێتە ing، نابم دەبێتە won't be، I won't be working. Okay، زیاتر شین کردێتەوە.